خۆتان لەبێت من سلام حەمەدم شاڵۆ ڕۆباسی گروپۆرکی کالسیۆم دەکەین دوو کەیس ستادیمان هەیە لە کەیس ستادی یەکەم Circle is 65 years old. She has become very tired over the last 2 years. The symptoms were insidious and she cannot remember exactly when they began. She has been going to toilet to pass urine 3 or 4 times a night. She also complains of constipation and only passing very hard stools on or twice a week. She is feeling nauseous. طبعا سەرگوڵمان هەیە کە 65 ساڵە و هەست بە ماندوویەکی زۆر دەکات بۆ ماوەی 2 ساڵ دەبێت هەست بۆ ماندوویە دەکات و نیشانەکانی دەرکەوتونە و she cannot remember exactly when they began و ئەو ناتوانە بە تەواوەتی دەستنیشان کالەکەی و ئەو نیشانانەی دەرکەوتونە she has been going to toilet to pass urine 3 or 4 times a night شەوانە نزیکەی 3 بۆ 4 جار هەڵدەستێتەوە to pass urine. She also complains of constipation و هەست بە قەبزی دەکات بە جۆرە کە بە هەفتەی جارێک بۆ 2 جار دەنیشێ. She is feeling nauseous هەست بە سوکچوون دەکات. پاس هیستۆریەکمان هەیە دەربارەی سەرگوڵ had an episode of renal colic 10 years ago. She passed the stone in her urine. طبعا کیدنی ستۆنی هەبووە بەردی گورچیلی هەبووە کە 10 ساڵ پێش ئێستا و ئەو بەردە پاس بووە لە لەشیدا لە ڕێگەی یورینەوە. کاتێک ئیگزامینیشنی بۆ کراوە she appears fatigued and low in mood. هەستی بە ماندووی کردووە و her blood pressure پەستانی خوێنی 165 بە 95 بووە. She also has several mobile lumps in her abdomen which were thought to be faces in the colon. طبعا lumps دەرکەوتووە لە سکیدا کە وای بۆ چوونە کە وەک بڵێ فێسبێ لە کۆڵۆن بووە کە ئەکیومولیت بووە کاتێک ستول ئەکیومولیت دەبێت لە کۆڵۆندا وا دەردەکەوێت کە لومپسە لە ئەبدۆمیندا. You suspect that Circle has chronic hypercalcemia and order blood tests, abdominal radiography and urine specimens for microbiology and cytology. وا دەردەکەوێت کە سەرگوڵ چی هەیە؟ هایپەرکالسیمیای هەیە. هایپەرکالسیمیا واتە ڕێژەی کالسیۆم لە خوێنیدا زۆر بەرزە. چەند تستێکی بۆ دادەندرێت بڵاد تست، abdominal radiography, urine specimens for microbiology and cytology. The investigation revealed ئەو تێستانە چەند شتێکی دەنیشان کردووە. کریاتین 112 کە نۆرمال ڕێنجەکەی کەمتر لە 120 کاتە کریاتینی نۆرمالە. سیرم فۆسفاتەکەی 0.8 کە نۆرمال ڕێنجەکەی 0.1 بۆ 1.2 کەویش تقریبا نۆرمالە. ئەلبومینەکەی 42 نۆرمالەکەی 36 بۆ 48 کاتە ئەلبومینیشی نۆرمالە. کالسیۆمەکەی 3.45 corrected serum calcium واتە ڕێژەی ڕاستەقینە کالسیۆم لە خوێنیدا 3.41 کە نۆرمالەکەی 2.2 بۆ 2.6 کەواتە کالسیۆمی بەرزە. تایرۆید فانکشن نۆرمالە، ئەلکترۆلایتەکەی نۆرمالە، گلوکۆزی نۆرمالە. ئەلکالین فۆسفەتەیز بەرزە کە 220 نۆرمالەکەی دەبێت کەمتر بێت لە 120. ئەلکالین فۆسفەتەیزیش چیە؟ ئەنزایمەکە کە لە چەند ئۆرگانێکدا هەیە بۆ نمونە لە لیڤەردا هەیە لە بۆندا هەیە. Abdominal radiography confirms extensive phases through the colon and calcification over the renal areas. طبعا ئەو رادیۆگرافی واتە ئەشعە باشە چی دەستنیشان کردووە؟ فێسس ئەکیومولیت بووە لە کۆڵۆنی سەرگوڵدا. ئەبدۆمینال ئەکسڕێی نێفرۆکالسینۆسی دەستنیشان کردووە. ئەوەش واتە چی؟ واتە کالیسیۆم دیپۆسیت بووە لە کیدنیدا. یورین مایکرۆسکۆپیەکەی نۆرمالە. ئێستاش دێین سەر پرسیارەکان. You know that Circle has a high serum calcium level. طبعا بەرزی ڕێژەی کالیسیۆم لە خوێندا پەیوەندی هەیە بە پاراثایرۆید گڵاندەکانی پاراثایرۆید. primary hyperparathyroidism caused by an overactive parathyroid gland produced too much parathyroid hormone lead to high calcium, low phosphate, bone calcium loss, kidney stone or calcification, fatigue, constipation, depression and polyuria. طبعا کاتێک پاراثایرۆید گڵاندەکانی پاراثایرۆید ئۆڤەرەکتیڤ دەبن واتە هۆرمۆنی پاراثایرۆید هۆرمۆن زۆر دەردەدەن دەبێت هۆی چی؟ دەبێت هۆی چەند نیشانەیەک دەبێت هۆی بەرزبوونەوەی کالیسیۆم
دەبێت هۆی نزمبوونی فۆسفات بۆن کالسیۆم دۆز با بڵین بۆن کالسیۆم ون دەکا چکە برێکداونی بۆن زیاد دەکات و نیشانەکانی دیکە کە سەرگوڵ هەموو نیشانەکانی هەیە کەواتە بەرزبوونەوەی کالسیۆم پەیوەندی هەیە بە ئەبنۆرماڵی پاراتایرۆید گلاند لە سەرگوڵدا. What is the main acute regulator of serum calcium؟ دەڵێ ڕگولیتەری سەرەکی بۆ کالسیۆم چیە لە لەشدا؟ In body, parathyroid hormone regulate blood calcium by action on bone, kidney, vitamin D activation. طبعا لەشدا parathyroid hormone کە لەلایەن parathyroid glandەوە دەردەدرێت ڕگولیتەری سەرەکیە بۆ blood calcium لەبەرەوەی ئەو هۆرمۆنە چ دەکا کارگەری هەیە لەسەر بۆن و کیدنی و vitamin D activation. B. Where is parathyroid secreted from؟ parathyroid hormone لە کوێوە دەردەدرێت by parathyroid gland are four small glands which located behind thyroid gland in the neck. طبعا لەن parathyroid gland دەوە دەردەدرێت کە 4 glandن لە پشت thyroid glandەوەنە لە نێکدا. What condition normally stimulates the secretion of parathyroid hormone؟ دەڵێت کۆندیشنێک هەیە کە هانی دەردانی parathyroid hormone دەدات. Low blood calcium level, hypocalcemia. When calcium drops, parathyroid gland release parathyroid hormone to raise calcium level. طبعا كاتك رێژەی کالسیۆم لە خوێندا نزم دەبێت ئەو کاتە parathyroid gland ئەکتیڤ دەبێت و parathyroid hormone دەردەدات بۆ ئەوەی ئەو parathyroid hormone بێتەوەی بەرزبوونەوەی لیبلی کالسیۆم لە خوێندا وەک بڵێ میکانیزمەکە وەکو پەرچە پێدانەوەی ئەرێنی و نێرێنی کە لە پۆلی 12 باسکراوە. What condition normally inhibits the secretion of parathyroid hormone؟ ئەی چ کۆندیشنێک هەیە کە secretionی parathyroid hormone دەوەستێنێت؟ high calcium level, hypercalcemia. When calcium is high, the negative feedback mechanism should suppress parathyroid hormone release. کاتێک ڕێژەی کالسیۆممان بەرزە لە خوێندا ئەو کاتە بۆ هۆی negative feedbackەوە parathyroid gland دەوەستێت لە دەردانی parathyroid hormone بۆ ئەوەی کە لیبلی کالسیۆم بچێتەوە ئاستی نۆرماڵی خۆی. You request a serum parathyroid hormone test. Find that this is abnormal at 50. Normal range-ەکە 1.2 بۆ 6.7. دەڵێ تۆ تستێکی parathyroid hormone دەکەی دەبینیت کە ڕێژەی parathyroid hormone لە لەشی سەرگوڵدا 15 کە normal range-ەکە 1.2 بۆ 6.7 واتە parathyroid hormone زۆ بەرزە لە لەشیدا. What does this tell you about the function of parathyroid gland؟ دەڵەوە چ پێدەڵێ دەربارەی فانکشنی parathyroid gland؟ تەمان ئەگەر هاتوو parathyroid hormone زۆر بێت ئەو کاتەواتە گڵاندەکە کە ئەو هۆرمۆنە دەردەدات ئۆڤەرکتیڤە. parathyroid hormone abnormal high 50 despite high calcium, so the parathyroid gland are overactive. This suggests primary hyperparathyroidism. طبعا كمان ئەگەر هاتوو هۆرمۆنەکە زۆر بەرز بێ واتە گڵاندەکەی ئۆڤەرکتیڤە ئەواتە parathyroid زۆر ئەکتیڤ بووە کەوەش نیشانەیە بۆ primary hyperparathyroidism کەوەش ئەبنۆرماڵیەکی parathyroid glandە. Primary hyperparathyroidism چیە؟ Condition due to parathyroid adenoma, which is being non-cancerous tumor. This tumor make the gland make too much parathyroid hormone even when calcium is high. Primary hyperparathyroidism طبعا conditionێکە کە تێیدا parathyroid gland overactive دەبێت و parathyroid hormone زۆر دەردەدا. At which two sites in the body does parathyroid hormone act to cause hypercalcemia؟ دەڵێ لە کام بەشی لێشدا parathyroid hormone کاریگەری دەبێت لەسەر بەرزبوونەوەی کالسیۆم لە خوێندا. دوو شوێنمان هەیە کەمیان بۆنە دومیشیان کیدنیە. لە بۆندا parathyroid stimulate bone resorption, release calcium into blood. طبعا لە بۆندا کاتێک parathyroid ڕێژەکەی بەرز دەبێتەوە ئەو parathyroid دەبێت هۆی برێکداونی بۆن کاتێک بۆنش برێکداون دەبێت ئەو کاتە کالسیۆم چکە کالسیۆم و فۆسفات هەرگێری زۆریان هەیە لە دروستبوونی بۆن ماتریکس کاتێک parathyroid هۆرمۆن بەرز دەبێتەوە دەبێتەوەی برێکداونی بۆن ئەو کاتە کالسیۆمەکە لە بۆندا ڕلیز دەبێت بۆ ناو بڵەت و دەبێتەوەی بەرزبوونەوەی کالسیۆم لە خوێندا. لە کیدنیدا parathyroid hormone increase calcium reabsorption, less
lost in urine and stimulates activation of vitamin D which help absorb more calcium from the gut. طبعا لكدنيش دا دوباره باراثايرويد هورمون کاریگەری هەیە لە بەرزبوونەوەی کالسیۆم لە خوێندا لە کیدنیدا چۆن لە بەروی پاراثايرويد هورمون هانی ئەکتیڤێشنی ڤایتامین دی دەدا کاتێک ڤیتامین دی ئەکتیڤ دەبێت ئەکتیڤ فۆرمەکە پێی دەوتری سیترۆل ئەو سیترۆڵەش هانی خانەکانی ڕخۆڵەت دەدات بۆ ئەوەی کالیسیۆم لە خۆراکدا بمژن بیخەنە ناو خوێن بۆ نمونە کاتە خواردنێک دەخورێ کالیسیۆم دەدا بۆ نمونە مێڵک دەخورێ ئەو کاتە ئەو ئەکتیڤ فۆرمەی ڤایتامین دی هانی خانەکانی ڕخۆڵە دەدات بۆ ئەوەی کالیسیۆمەکە وەربگرن و بیخەنە ناو خوێن بۆش دەبێتەوەی بەرزبوونەوەی کالیسیۆم لە خوێندا ناهێڵێت ئەو کالیسیۆمە لە ڕێگەی یورینەوە پاس ببێ لە کیدنیدا بۆ پاراثايرويد هۆرمۆن بۆ شێوە کاتەکە لە کیدنی. What does the high alkaline phosphatase indicate؟ من alkaline phosphatase ئەنزایمێکە دەڵێ بەرزی alkaline phosphatase نیشانەی چییە یاخود دەبێتەوە هیچی. alkaline phosphatase an enzyme found in bone and liver. In bone alkaline phosphatase is made by osteoblasts. لە بۆندا alkaline phosphatase لەلایەن ئۆستۆبلاستەوە دروست دەکرێت. ئۆستۆبلاستسیش چییە؟ cells help from new bone ئەو سێڵان دەگرێتەوە کە سێڵی تازەی بۆن دروست دەکەن. In hyperparathyroidism, too much parathyroid hormone activate osteoclastis, break down bone, release calcium into blood, resorption. So in the response, osteoblasts try to rebuild bone, produce more alkaline phosphatase. طبعا كاتيك parathyroid hormone من زورا osteoclastis زور دادا واتا بون بريك داون دەبێت ئەو ژوا دەکات کە کالیسیۆم ڕلیز بێ بۆ ناو بڵات باشە و بووکو ڕێسپۆنسێک ئۆستیۆبلاستەکان کە سێڵی تازەی بۆن دروست دەکەن چ دەکەن try to rebuild bone هەوڵ دەدەن دووبارە خانەی نوێی بۆن دروست بکەن produce more alkaline phosphatase کە ئەو ژوا دەکات alkaline phosphatase زیاتر دروست بێت. So high alkaline phosphatase mean bone are working hard کەواتە ڕێژەی بەرزی alkaline phosphatase واتە bone overactive واتە breaking down و rebuilding of bone خێرا ڕوودەدا called increased bone turnover کەوەش پێی دەوترێ بەرزبوونەوەی breaking down و rebuilding of bone. Case study دووەمیان Mr. Ali, a 63 years old factory worker, was referred to the clinic with weight loss, general malaise and cough. He drank 4 pints of beer and smoked 20 cigarettes a day. There was no history of excessive intake of vitamin supplements and he took no regular medication. In blood tests revealed normal renal and liver function, but serum calcium of 3.8 reference range ka 2.2 2.6 with an albumin of 37 normal range 38 the serum parathyroid hormone concentration was below the assay detection limits. You can suspect that the patient has the malignant tumor. پێوێکمان هەیە کە ناوی ئەلی و 63 ساڵە هاتۆتە کلینیکەکە بە دابەزینی کێش واتە نیشانەکانەی ئەوەیە کە کێشی دابەزیوە و هەست بە تاردنێز دەکا هەست بە ماندووی دەکە و کۆخەی هەیە لە هەر ڕۆژێکدا تقریبەی 4 بیر دەخواتەوە و 20 جگەرەش دەکێشێ کەوەش ڕیسکی کانسەر زیاد دەکات. There was no history of excessive intake of و هیچ هیستۆریکی نییە بۆ ئەوەی هەندە خواردن بخوا کە جێگەی ڤیتامینەکان بگرێتەوە یاخود مێدیکیشن وەربگرێ مێدیکیشن وەرناگرێ. Blood test revealed normal renal and liver function. Blood tesتی بۆ کراوە دەستنیشان کراوە کە کیدنی و لیڤەری ئاستایی کار دەکەن بەڵام ڕێژەی کالیسیۆمی بەرزە کە 3.8 ئاستایەکەی 2.2 بۆ 2.6 واتە کالیسیۆمی بەرزە هەروە ئەلبومینیشی 37 کە ڕێژەکەی 38 بۆ 48 نۆرماڵەکەی کە واتە ئەلبومینیشی نزمە و پاراثايرويد هۆرمۆنەکەی ئەویش نزمە. You suspect that the patient has the malignant tumor. ئەوە دەستنیشان دەکەی کە ئەو نەخۆشەتی هەیە تیومەرێکی هەیە گۆژ وای کردووە بۆتە هۆی بەرزبوونەوەی ئاستی کالیسیۆم لە خوێندا
طبعا أو كيستادية جواز لكيستادي سروا لبروي لكيستادي سروا برزبونوي كالسيوم لسرقلتا بهوي overactivity parathyroid gland بو چونکە parathyroid هۆرمۆنی زۆر بەرز بوو لە خوێندا کۆژوای کردووە ئەستی کالیسیۆم لە خوێندا بەرز بێتەوە بەڵام لەم کەیستادیەدا کالیسیۆمی بەرزە بەڵام پارەثایرۆید هۆرمۆنی نزمە واتە ئەو لیڤلی کالیسیۆمە کە زۆر بەرز بۆتەوە لە خوێندا هۆکارەکەی پارەثایرۆید هۆرمۆن نییە بەڵکو هۆکارەکەی تیومەرێک بۆکەوای کردووە کە ئەو کالیسیۆمە لە خوێنیدا بەرز بێتەوە واتە فانکشنی پارەثایرۆید گلاند لە ئەلیدا نۆرماڵە. What are the two main mechanisms by which malignancy causes hypercalcemia? دەڵێ دوو هۆکاری سەرەکی malignancy causes hypercalcemia ئەو ڕستەیە واتە چی واتە high calcium level not caused by parathyroid hormone واتە بەرزبوونەوەی کالیسیۆم بەهۆی parathyroid hormone نیە بەڵکو بەهۆی تیومەرەکەوەی هەیە. یەکەمیان production of parathyroid hormone related protein act as parathyroid hormone increase calcium in bone and reduce calcium loss in urine. طبعا أو تيومرات سدكا بروتينك برهم دينا كبي دوتري parathyroid hormone related protein أو بروتينا وكو تكادك وكو parathyroid hormone كاتكا كا دبتو هوي breakdown بون كوش increase calcium دكا لخواندا هروا reduce calcium loss دكا ليورين ونهلا ليورين دا calcium loss ببه. دوميان بون metastasis cancer spreads to bone. Cancer directly destroy the bone, release calcium into blood. طبعا دوباره تيومركا دبتو هوي اوي كانسركا لبون دا بلاو بيتو دبتو هوي بريكداون بون كدوباره كالسيوم لا خندا بلاو دبتو هوي برزبونو اس كالسيوم لا خندا. تبينك من هذا normally when calcium high it should parathyroid hormone high too, but in this case parathyroid hormone is low, so mean high calcium not from parathyroid hormone, not from parathyroid gland. وكوتمان اگر هاتو استی کالسیوم برز بێتەوە لەبەر پارەثایرۆید هۆرمۆنیش بەرز بێتەوە بۆ ئەوەی ئەنوەکو ڕسپۆنسێک دەبێت پارەثایرۆید هۆرمۆنیش بەرز بێتەوە چکە بەرزی پارەثایرۆید هۆرمۆن بۆتەوە کالسیوم بەڵام بەرزبوونەوەی کالسیوم بەڵام لێرەدا لەبەرەوەی کالسیوم بەرز و پارەثایرۆید هۆرمۆنمان نزمە کەواتە ئەو بەرزی کالسیوم بەهۆی پارەثایرۆید هۆرمۆنەوە نیە بەڵکو بەهۆی تیومەرەکەوەیە. B. Why does the patient then have low parathyroid hormone levels? Because his blood calcium is very high, parathyroid gland shut down due to negative feedback, so parathyroid hormone is low even though calcium is high. The tests show parathyroid hormone is not the cause. C. What effects does parathyroid hormone normally have on vitamin D synthesis? The parathyroid hormone کارگەری چە لەسەر دروستبوونی vitamin D. Parathyroid hormone help body to make the active form of vitamin D. The parathyroid hormone tells the kidney to change vitamin D into its active form called citrol. طبعا parathyroid hormone هانی kidney تدابوه vitamin D بقورد بو active form كبيدة وتريد citrol. This active form help the body to absorb more calcium from food. واو active form یارمەتی لێش دەدابووەوەی absorbi calcium کالا خواردندا. So parathyroid hormone increase active form of vitamin D to raise calcium level in the blood. کەواتە parathyroid hormone دەبێت هۆی ئەوەی کە vitamin D active ببێت و دەبێت هۆی بەرزبوونەوەی calcium لە خوێندا. In a patient with hyperparathyroidism, you would expect to see high level of vitamin D. Your patient Mr. Ali has normal level of vitamin D. Can you explain why? لأن خوشك داگر هاتو hyperparathyroidism هبت level vitamin D لخواني وكسدا برز دبتوا بلام لمستر Ali دا بابلين vitamin D كي نورمالا. Explain كبوايا. In hyperparathyroidism, the body make too much parathyroid hormone, which tells the kidney to active more vitamin D into calcitrol. Help rise calcium level, so you would see high vitamin D level there. لبروي الهايبرباراثايرويزم لبروي باراثايرويد هرمون منزورا أو كاتو هرمون هاني كدني دابو وي فيتامين دي زاتر أكتيف كابو وي ليفلي كالسيوم لخان دا برس بكاتوا بويا بابلين فيتامين دي ليفلي فيتامين دي لخاني وكسدا برزا. But Mr. Ali has high calcium level but low parathyroid hormone.
This means parathyroid hormone not the cause of high calcium level. بەڵام لە مستر ئەلیدا لەبەرەوەی کالیسیۆمەکەی بەرز و پاراتhyroid هۆرمۆنی نزمە کەواتە hyperparathyroidism نییە. In some cancer, for example, certain tumors like lung cancer, the tumor can produce parathyroid hormone-related protein. This acts like parathyroid hormone, raise calcium level, but doesn't increase vitamin D like real parathyroid does. هندێک کانسەرمان هەیە هەمە هەندێک تیومەرمان هەیە کە وەکو با بڵێن پاراتhyroid hormone-related protein بەرهەمدێنن هەندێک پرۆتین بەرهەمدێنن کە وەکو پاراتhyroid هۆرمۆن کار دەکەن دەبنەوەی بەرزبوونەوەی کالیسیۆم لە خوێندا بەڵام ئەو پاراتhyroid hormone-related پرۆتینە نابێت هۆی بەرزبوونەوەی ڤیتامین دی واتە ئەکتیڤی ڤیتامین دی ناکات وەکو ڕیل پاراتhyroid هۆرمۆن بۆیە لیڤلی ڤیتامین دیش لە خوێنی کەسێک کە کالیسیۆمی بەرز بۆتەوە بەڵام پەیوەندی نییە بە hyperparathyroidism واتە پەیوەندیدارە بە تیومەرێک نابێت هۆی بەرزبوونەوەی ڤیتامین دی. In short, Mr. Ali high calcium is likely due to cancer making parathyroid hormone-related protein increase calcium level without increasing vitamin D, so his vitamin D stay normal. بۆیە لەبەرەوەی ئەو parathyroid hormone-related protein نابێت هۆی بەرزبوونەوەی vitamin D و active form vitamin D ناکات بۆ calcitrol. Real parathyroid hormone stay low because his body tried to shut down calcium rise but can't stop cancer parathyroid hormone related protein.